دو کاربن خوای گورا پیش مرگ با سر دشمنان و تیرورستانی داعش سرکوت بکا دا بدوی نیوز جژنی شاولاتیان با روی چی گشت و گردن آزادی و جژن پیروزیان لیک تیر کرد باوتاری اینی و نیجی ججن مراسیمی یکمین روژی ججنی قربانی پیروز لشاری کرکوک بر ریوچو. ماموستانی اینی شارکش لوتارکانیان دا ویرای پیروز بایی کرنی ججن لبرانی پیشمرگ لسنگرکانی برگری هاوکات داوه کربون خوای گوره پیشمرگ سرکوتوب کاد بسر دشمنان و تیروریستانی داعش. با پیل استادا او ارکا قرسا کوتو تسرشانی او هزا خورا گرو پارزگاری لخاک و شرفی کرکوکو کردستان دکات. گەورا ئەم جێژنەی قوربانی پیرۆزە بکاتە ماوەی خۆشی و شادی بۆ سەر گەلەکەمان بۆ سەر شاری کەرکووک و خوای گەورە ئینشاءاللە لە ڕوحی پاکی ئەو شەهیدانەی کە دیفاعیان کرد لە شاری کەرکووک پێشمەرگە قارەمانەکان کە حەقیقەتەن ئیسباتیان کرد لەم مرحەلەیە کە کێ دیفاعکەری حەقیقی شاری کەرکووکە و گەلانی عێراقە کێ بەڕاستی دڵسۆز و ڕاگری یەکێتی و ڕاگری یەکێتی ڕیزەکانی خەڵکی شاری کەرکووکە بەڕاستی ئیمڕۆ جێی خۆیەتی سەلام و ڕێز و فاتحا و دوعای خێر بۆ ئەو شەهیدانە و بۆ ئەو برا پێشمەرگانەی کە ئێستا لە شەڕەکانی لە جێیەکانی جەنگدا وەستاون دیفاع لە شاری کەرکووکەکەن لە پاشتەوابوونی مەراسیمە ئاینیەکەش هاوڵاتیان بەڕوویەکی گەش و گردن ئازادکردن جەژنە پیرۆزیان لە یەکتر کرد و هاوکات پەیامی جەژنیشان ئاڕاستەی هێزەکانی پێشمەرگەی کوردستان کرد کە خۆنەویستانە لە سەنگەرەکانی بەرگری سنگی خۆیان کردووەتە قەڵغان بۆ پاراستنی نیشتیمان و لەسای ئەواندا هاوڵاتیان بە ئارامی جەژن و بۆنەکان بەسەر دەبن پیروز با جشنی خوبان کم لهم و پیشمرگه لهم و کردی که جهان دعوا کم لخوای گوره ان شاء الله سلام نکه مسجد دشمن کان هر و بخوشی اجین لسر ام کردستانه حتی حتی ان شاء الله پیروز با بو همو مسلمانان سر عرض به تایبتی و پیشمرگه قهرمان کان من بودای کی شهیدان بو منال شهیدان براستی کاری کی زور پیروز کان براستی جشن جشن ایویا سربرزی سربرزی ایویا براستی ام خوشیا ام نعمتی کتین یک بفضل خوای گوریا دو بفضل ایویا براستی ایو کاری که کن جهادا براستی جهادی که کن نسر عردا وینی نبوا پیروز بایی و پیروز بایی قومانا کهین هوا دارم انشاءاللهش هر سر کوتو بینو براستی پیروز بایی نبوایا ایما ها بسرحتی خومان نا خوتین بس راحت خو مان نا سوراینا براستی جګی شانازیه فخری پیشمرګ کین مبونی جنی قربانی گوروا سلام او تحیات مان نرین بوبرا پیشمرګانی ک پیشی او دعاش په ثانیه انګرتوا د مکان شر و تمنا کین ها خدا ناجیح مکابه سرانه همو جشنه له پیروز من یا ربی همو جشنه جشنه بن خوا سرکوتیان کا خوا رحمان لیب کا خوا یک ریزیان مکا جشنی قربان یکی کلو جشن آینیانی که سالانه لطاوی ولاتانی اسلامی یاد یانده کریتوه لکرکوچیش لسایی هزکانی پیشمرگی کردستان تاوی پیکات جوازکانی او شاره لکشی که آرام ده بخوشی یادی او جشنیان کردوه هاوکار مصطفی کانالی آسمانی کرکوک ژمارێک لە وڵاتیان و مامۆستایانی ئاینی قەزای داخوق نوێژی جەژنیان لە سەنگەر